Hello everyone, welcome back to my channel for another video about learning English. سڵاوتان لێبێ هاوڕێیان، بەخێر بێنەوە بۆ channel ەکەم و بۆ ڤیدیۆیەکی نوێ دەربارەی فێربوونی زمانی ئینگلیزی. بۆ ئەمڕۆ phrasal verb ێکی زۆر گرنگتان فێرەکەم لە زمانی ئینگلیزیە کە زۆر زۆر گرنگە بیزانیت و ئەگەر ئەتەوێت ڤیدیۆی کە دەربارەی phrasal verb ەکان و شتی زۆرتر دەربارەی ئینگلیزی فێربیت دەتوانیت subscribe ی channel ەکەم بکەیت. For today I'm going to teach you one of the most important phrasal verb in English. So if you want to learn more about phrasal verbs, you can subscribe my channel in order to have other lessons that I'm going to do it in the future. Phrasal verb ەکەی ئەمڕۆمان take off ە. باشە، take off یەکێکە لەو phrasal verb انەی کە دەتوانیت separate ی کەیت و separate شی نەکەی، واتە بتوانیت take off لە یەکتر جیاکەیتەوە، وشەی کە object ە بیهێنیتە نێوانی و ئەتوانی جێکەیتەوە ئەتوانی جێ نەکەیتەوە. ئەمڕۆ فێرتانەکەم کە take off چەند مانای هەیە و لەگەڵ بەکارهێنانی چەند نمونەیەک. So the first meaning of take off is when an airplane leaves the ground and flies up to the air. باشە، یەکەم مانایان بە مانای فڕینێ، فڕینی فڕۆکە کاتێک کە لە ئەرزەوە هەڵدەستێت بۆ ئاسمان. باشە، و نمونەکەیشی ئەوەیە، بۆ نمونە Our plane took off an hour late because of the snow. Okay، واتە چی؟ فڕۆکەکەی ئێمە دواکەوت، یعنی دواکەوت لەوەی کە بفڕێت لەبەرەوەی بەهۆی ئەو بەفربارینەوە. باشە، این نمونێکی تر Put on your seat belt, we are taking off now. ئەها، Put on your seat belt, we are taking off now. واتە پشتێنی سەلامەتیەکەت بوەستە، ئێستا ئێمە دەفڕین. Okay. So ئەمە مانای یەکەم بوو کە بە مانای فڕینی فڕۆکەیەت. مانای دووەمی، the second one meaning of take off is when you leave suddenly or quickly, you take off. باشە، بۆ نمونە کاتێک تۆ بە خێرایی لە شوێنێک دەرەچیت یان بە خێرایی یان لە ناکاو لە پڕ دەڕۆی. بۆ نمونە He took off in a hurry because he had something to do. Okay، ئەو چی کرد؟ زۆر بە خێرایی دەرچوو، ئێرەی جێهێشت چونکە شتێکی هەبوو کە بیکات. بۆ نمونە example ێکی کە This party is boring, let's take off. Okay، واتە چی؟ ئەم پارتیە زۆر بێزارکەرە، با ئێرە جێبهێڵین. Another meaning of take off is when you remove something from your body. You take it off. واتە چی؟ بۆ نمونە کاتێک کە شتێک لەبەرتا، جل بێ، پێڵاو بێ، چاکەت بێ، هەر شتێک بێ، کە تۆ دەڵێی take off ئەو جلەی کە بەکار لەبەرتایە، ئەو مەبەستی ئەوەی کە ئەو جلەیە داکەنی. Okay. For example, I was so tired when I got home that I took my clothes off and I went straight to the bed. واتە زۆر ماندوو بم کاتێک گەڕامەوە ماڵەوە، بۆ یەکسەر جلەکانم داکەند و خێرا ڕۆشتمە ناو جێگەکەم بۆی بخەوم. Another example is take off your shoes. Okay، واتە چی؟ واتە پێڵاوەکانت دانێ. Okay، so چینە سەر واتایەکی کەی take off؟ ئەویش when a business or other organized activity becomes very successful, it take off. واتە چی؟ کە بۆ نمونە تر کۆمپانیایەکی بزنسی بێ، ڕێکخراوێک بێ کە ئیشەکانی زۆر سەرکەوتوو بوو، باشە، پێڵێ وشێ take off، یاتا وشێ چۆنەڵی take off، سەرکەوتووە. For example, if this business takes off, we could make a lot of money. واتە ئەگەر ئەم بزنسەی ئەم کارەیە سەر بگری یاخۆ سەرکەوێت، ئەوەی ئەمە چەکەین؟ پارێکی زۆر قازانج دەکەین. So this was the meaning of the take off. So ئەمەش واتاکانی take off بوو. مانای زیاتری هەیە، ئینشاڵڵا لە ڤیدیۆی داهاتووە وانیش ڕوونەکەین. و یەکەم فڕینی فڕۆکە بوو، جێهێشتنی شوێنێک بە خێرایی، جل یاخود پێڵاو داکەندن، هەروەها بە واتای سەرکەوتن. So تۆش دەتوانیت ئەم مانایانە بەکاربێنی لە ڕستەیە و توانی بۆ هەر دانێک کە ڕوونم کردەوە تۆش لە comment ات دانە بە دانێ بیان نووسیت. So ئەنجا ئەگەر تەوێ ڤیدیۆ لەم جۆرە ببینی، ئەتوانی لایکی ئەم ڤیدیۆ بکەیت.